بەڵێ. گرفتارم بە عەشقی تۆ، ساڵانێکە گرفتارم. مەحاڵە بتوانم بێ تۆ، من بەبێ تۆ نییە چارەم. گرفتارم بە عەشقی تۆ، ساڵانێکە گرفتارم. مەحاڵە بتوانم بێ تۆ، من بەبێ تۆ نییە چارەم. تۆ شەرجارێک هەست بە ئازاری من ناکەی، جارێک ناڵێی هەر ئەم ئازارە چاکەی. تۆ شەرجارێک هەست بە ئازاری من ناکەی، جارێک ناڵێی هەر ئەم ئازارە چاکەی. گیانەکەم بۆ وابێ، گیانەکەم بۆ وابێ، ڕەحمێکێ لە دڵدا بێ، گرفتارم. گیانەکەم بۆ وابێ، گیانەکەم بۆ وابێ، ڕەحمێکێ لە دڵدا بێ، گرفتارم. شەو دێ ڕۆژ دێ ساڵیش دەڕوا، خۆ من هەر لە خەمی تۆدا. هەستم بیرم هۆشم ناخم هەمووی لە عەشقی تۆ سەرسام. شەو دێ ڕۆژ دێ ساڵیش دەڕوا، خۆ من هەر لە خەمی تۆدا. هەستم بیرم هۆشم ناخم هەمووی لە عەشقی تۆ سەرسام. دەبا جارێک دڵی تۆش وەک دڵم وابێ، خەندەیەکم پێ ببەخشە لێم کەم نابێ. دەبا جارێک دڵی تۆش وەک دڵم وابێ، خەندەیەکم پێ ببەخشە لێم کەم نابێ. گیانەکەم بۆ وابێ، گیانەکەم بۆ وابێ، ڕەحمێکێ لە دڵدا بێ، گرفتار. گیانەکەم بۆ وابێ، گیانەکەم بۆ وابێ، ڕەحمێکێ لە دڵدا بێ، گرفتار. ئەو دانیشتنە تایبەتە پێشکەشە بە برای بەڕێزم کاکە هەڵۆجیانی خۆشەویست، بە میانی کاکە زۆزیکی ئەزیز، کاکە نەریمانی خۆشەویست، کاکە شکاری حاجی ڕەحیم، هاوڕێ و برا و خۆشەویستی جێگر مستەفای بیچکۆ و کاکە عومەری ئازیز. بایەدی مەجیدی حاجی جومعە و شەریکەی ئاشتی، شەریکەی شاری ئاشتی. لێ مەکە، ئەو تۆی ناوێ خۆشێت مەکە. بەسە دڵم وام لێ مەکە، ئەو تۆی ناوێ خۆشێت مەکە. شێتوار بی بە زۆر نییە، ئەو تۆی ناوێ وام لێ مەکە. خۆشەویستی یەکلایەنە، من نەزانم مردنە. شێتوار بی بە زۆر نییە، ئەو تۆی ناوێ وام لێ مەکە. خۆشەویستی یەکلایەنە، من نەزانم مردنە. من تێناگەم بۆ ناتوانی ئەوەی نەویستی تۆش نەتەوێ، یا سەرشێتی وات پێ خۆشە تۆ بۆی بمری ئەو تۆی نەوێ. بەسە دڵم وام لێ مەکە، ئەو تۆی ناوێ خۆشت مەکە. شێتوار بی بە زۆر نییە، ئەو تۆی ناوێ وام لێ مەکە. خۆشەویستی یەکلایەنە، من نەزانم مردنە. بژی.